لەیلا کچەکەم. ئەی دڕە، ئەی بێوەفا، ئەی کچەکەم. چەند ساڵە نامە تەلەفۆنەکەی بۆ مامی خۆت دەکرد. کچەکەم مامیشت جەمیل مرد. چەند ویستم هەواڵەکت پێ ڕابگەیەنم نەمدەزانی جێگات لە چێ دەرێیە. کچەکەم ئەوە لەیلای خوشکتە. بڕوا بکە لەیلای خوشکتە. بەسە مامە سناریۆی نوێیە ئەو ڕۆژە دانەیەک ئێستا دانەیەک کە باوکم مرد دڵم خۆش بوو کوتم پشتم گەرمە مامێکم هەیە ئاگای لێمانە ئاگای لە من و سالارە نەمزانی هەر ڕۆژی کەسێک دێنی دەیکەی بە خوشکمان. وانیە کچەکەم وانیە دانیشتن دانیشتن مامەکەم وانیە بە قورعان سیناریۆ نیە دانیشە کچەکەی من. مامە یەکەمی لە فیلم دروست کردی دەزانی؟ کورە فلیمی چ مامەکەم سوتتان لۆ نەخۆم ئەوە خوشکتانە لەیلایە ئەمن باشی دەناسمەوە. بەسە مامە گوێم پڕە لەو قسانە دەزانی تۆ چەندە گۆڕاوی مامەکەی جاران نەماوی سیقەی ئەم دنیایەم پێت بوو بەس ئێستا چاوم لێیە دایمە مۆبایلێکت پێ و لە کون و قوژبن خەریکی قسە کردنی. نا کچم نا تو ئەڵێی ئەمن هەر مامە ڕاستگۆیەکەی گۆمە بەخوا درۆتانم لەگەڵ نەکردیە. ئاڤێستا پێم نەگۆتی مام خەریکی شتەکە لە پشتەوە؟ پێم نەگۆتی ها؟ من لەیلام بۆ ئێوە بڕوا ناکەن بەوەی غەڵەتێکی باوک و دایکمەوە کە لە یەک جیابوونەوە من ئەبێ ئێستا باجەکەی بەم. لەیلا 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 کێیە مامە لەیلا کێیە خەریکە مێشکم بتەقی لەیلا کێیە مامە. کوڕی خۆم واللە بابەکەم بڕوام پێ بکەن ئەوە لەیلای خوشکتانە. بەسە مامە بەسە مامە با لێرە بەرچۆ بکا خۆم نەکوژم هەر ڕۆژی لەیلایەک دێنی ئەم ماڵە قوڕ بەسەری ئێمە هەر تاوی لپ بە تەلەفۆنەکە لەگەل کەسێ قسە دەکەی لەیلایەکمان بۆ زیندوو دەکەیەوە بەس نییە؟ کچەکەم واللە ئەو مامە ڕاستگۆیەکەی تر جارانم ئەمن دەچومە ئەو دیوی خەریکی تەلەفۆن کردن نەبووم لەو خوایە گەورەیەی دەپاڕامەوە دەمگۆ هەی خودای گەورە بە هانام وەرە لەیلەی ڕاستەقینەم لۆ بگەڕێنەوە با ئەوەندە شەرمەزاری منداڵەکانی براکەم نەبم. مامە ئەگە چەند ساڵە ئەتوو مامی بای ڕاستگۆ بای لێ دەدەشاردنەوە ئەو شتەی. باشە مامە گیان زانیمان تۆ ڕاست دەکەی بەس ئێستا تێمان گەیەنە لەیلای ئەو ڕۆژە کێ بوو ئەمە کێیە؟ مامە باسی لەیلا کێ ئەکات من لەیلام ئەو کەسە کێ هاتووە بە ناوی منەوە وتێتی من لەیلام بەخوا من لەیلام. کچەکەم ئەوانەش ناحەقیان نیە ماوەک پێش ئێستا کچەک هات ئێرە هەزار سوودی دەخوارد دەیگۆت ئەمن دەلیلیشم هەیە ئەمن لەیلامە. مامە مامە بەس نیە ئەو فلیمە بەسە بەس بەس نیە؟ کورە فلیمی چ کوڕی خۆم فلیمی چ سوپاسی ئەو خوایەی بکەن ئەوەتە خوشکتان گەڕاوە ئەوە لەیلای ڕاستەقینەیە. مامە ئەو پیلانانە تو داڕێشتێ مامە. پیلان نیە کوڕم. من چاوم لە سەروەت و سامانی ئێوە نیە من خوشکی ڕاستی ئێوەم بۆ پێتان ناخۆشە مامە ژمارەی ئەو کەسەم بەرێ. بەرێ ئەوەتە کچەکەم پێمە. ئەوە ژمارەکەی. مامە بەرێ. ئەوە شەیمایە شەیما هاوڕێی منە. شەیما کێیە؟ پێتان بڵێم شەیما کێیە؟ فلیمە نوێیەکەی مامە دیسان. نەخێر شەیما هاوڕێی منە شەیما لە سوید لەگەڵ منایە شەیما تاکە هاوڕێمە کە هەموو شتێکی ژیانی من بزانێ چۆن دێلت خۆی ئەکا بە من چۆن خیانەت لە من ئەکات چۆن شتی وا بێت. کچێ خوشکی خۆم پێم گۆتی پێ پێم گۆتی چم پێ گۆتی بدایەتی هەمووی سیناریۆی وێیە سیناریۆی مامە مامە.